برای خواهی بخشنده میربان صلاح و رحمتی خواهی پروردگار تان لبه بینرانی عزیز و خوشویستی کنالی اسمانی پیام خوب بخوشحال زانم لستودوی 194 کامل اسلامی کردستان لگل سروکی لیستی شمار 194 کامل اسلامی کردستان قصو بازدکن لسر حلبشار نکن و کاریگریکانی حلبشاردن لسر ساحی سیاسی هرمی کردستانو هروها او خواستی که جماوری هرمی کردستان لگل بولانانه انه که لگل خلق دابون لگل خواستکانی خلق دابون و تکوشان بوی خواستکانی خلق بدی بینن لیستاش دا یکی گلو لیستانی که همیشه لگل جماورکی رازگو بویر بوا لیستی کامل اسلامی کردستان بوا من پیم خوشه امشو لگل سروکی لیستکا گفتگوی که کراو چرو پر لسر کرنامی لیستکا هم کن و او خواستانی که جماوری کردستان لم لیستی دروانن لگل برای سوران عمر سروکی لیستی کامل اسلامی کردستان گفتو گوه دکن که سوران سپاس با آمده بود سپاس با یوش که سوران لدروشمکت آنها دست پیدا کم دروشمکتان حال بشارتو بناوی کلنا دینو بردوام دبین لچی کلنا دن و لچش دیکیش بردوام دبین بناوی خواهی بخشنده مهربان لو کلنا دین که لرابر دوا کردو مانا و بردوامی شبین لوی که لرابر دوا پیشکش من کردوا اوی که کولی لینا دین برنگار بونه ویستم و نادادیا برپا کردنی دادگریا چسپاندنی یکسانی و جبجه کردنی یاسا و پراستنی مافکانی مروو و چاو دیری کردنی حکومت و درچواندنی یاسایی باش لبرجواندی خلقی کردستان ریزگرتن لشکوی انسان بدم اوچونی داوای خلق بدم اوهاتنی داخوازی خلق پیشکش کردنی خزمت گزاری با سرجمچین و تویجکان لخاون پیداویستی تایبت و لبی باوکو هاوسر زندانی و بی هاوسر و تا دگا باوی که سرمایه داری کده بی لسایی بازاری که آزادی دش با قارخ کراو سرمایه گزاری بکا نا به حزب و حکومت و سیاسی شریکی بی نا به اوانی سیاست کنو سوین دیان خواردو و کاری خلق و نوین رایتی خلق لپرلمان و حکومت و انجوم نخوجه یکان بکن بازرگانی بکن پیگ حزبی و حکومی یکانیان با خود دولمند کردن بکر بینن علمان کول نادین و بردوامی شبین لی زور باش پیدوانی باجی قرسیه و امانه نک پیموانی اما باجی قرس من لپیناو ام چمکو مفاهیمانه با چسپاندنی و تنازل نینه کردنی داوا باجکان بریتی بون لو گمارو نا اخلاقی را گیندنی که خراو تسر من با ناشیرین کردنی سمعه من لو همو تومتو تشیر ناروائی که لرا بردوا با سر کردو امیرو پرلمانتارو وزیرو کادری ایمه اندروس کردوا باج لوی که تو دوسیه جینوسایدی یزید یکان ببی با دادگای لاحای ببی با مدعی لسر جینوسایده کی و ها بلام تومتی تیرور بخنه پالت تو دجی تیرور بی تیرورستان فرمانی کشتن و سربرینت بدن بلام بین دوسیه تزویری تیرورت با دروس بکن اما باج من کات یک دا که کنالی کی وکو روداو کرای آمانج با سیناریو یک دژی کامل اسلامی گوای ایما دو کادری چستو چالاکو دو کادری با ریزمان لشاری هولیر بکرین با انجام داری تقینو یک لبردم و ها کنال یکا بای رای گشتی جیهانی بهن نصر من بلن اولایانی کامل اسلامی ها میدیا دا تقینیتا و لکات یکا ایما خاونی خوینی
شهید کراوانی بنا حق و بنا روا و غدر لکراوی تیروری روزنامه نوسان بوین نک تیرور کار بوین جوان اما کیسی تیروری میدیا کارانی هرمی کردستان من بردو با پرلمانی اوروپی بچلو حو دولتی کنسولی اوروپا لستراسبورگی فرانسا خوم گراندوم یک یک کیسا کن داومه با پرلمانی اوروپی با پرلمان تارانیان با لیجنه مافی مروفیان است بین بلین کومل اسلامی میدیا تقینه توا اما او باجانه من کوتو تسر کسروکی لیجنه مافکانی مروفی پرلمانی کردستان تو مدبار بکره باوی که خلکی رفاندوه دکاتی که خلکی گلسایی اوان لپایتختی هرمی کردستان روزنامه نوس و رفین راوی اما شاهیدین لکیسه که همو امانو زایدن اوی که دستیان بردوه با باری خیزانی امیری کامل اسلامی و اندامکانی ترمن ل پستی بالای حزب و لپرلمان و حکومت بس با اوی ناوی ایملای خلکی کردستان بشه وینن بلام ام باجانا لو قرستریش اما نتوی نتجر باری اوی تنازل من پیبکا باشکش من پیبکا لکوی دنیا هبوا پرلمانتار بچن سر مالکی بای بیگرن لکوی دنیا هبوا پرلمانتار بیه و بچه با شوینی کارکی ری پیندن هر وکو چون لحکمرانیتی و حکومتکا وزیریان در کردوا سروک پرلمانیان منع کردوا پرلمانیان پک خستوا یکی اگلو لاینانی ببی سلامی نوا ببی ترسو دودلیو هشت نوی هیلک بو پاشکشا اما دجی همو او کارنا روایان بوین اگر تنها تنازل مام کردایا لروبرو بونوی او کار نا عادلان استم کار نا یاسعیانا هیچ لوانه من برانبر ندکره و پیچوانه و بجوری کتر معامله من لگل دکره مستفید دکره این لو تالان کردنی دارایی هرمی کردستان با اوی بیدنگ بین بعدش من نکو تسر بلام اما من با نکردوا اما من با قبول نکردوا لبروی ایما کسانی که خوان بیرو باور رکین دین کمان بیرو باور کمان پرورده کمان رمان نداد سیاست واب کین هم خومانی پی دولمان کین هم برجواندی خومانی پی بخین پیش همو برجواندی خلکی کردستان هم مزایدش بسر ملت که و منو بکین بناوی اوی که ایما حزب کین و لولات یکاین و دو خراب و آوار زور و قیران هیو نرخی نو دابزی و بوی اب قیران هیا اما نه هاتوی نوابلیم تو معنی درو اکن نو تا دزن درو اکن قیران دروس کرا و پارکان بنا درو درو اکن نا تانوی لپرسین و تان لی بکره بوی پرلمان پککن اتانوی یاسا جه بجو سرور نبی بوی نا هیلن بر یارکانی دادگا جه بجه بیو صدان کستان لسروی دادگا و یاسا و پاراستوا لطاقکری خو پیشان دران لحفده شبات و تاکو خو پیشان دانکانی قلات زیو رانیو شهیدکانی امشوینان لکویا اما لاین یک بوین مزایدش لسر هاورکان من ناکین لکو بونوکان چی من پیوتون لراغیندن او من بخلکی کردستان و توتوا خو من ملاز نداو بزنین دوخه که با چه باریک اکیو باو لایا خو من ساخ کینو و دوائج بخلق بینو ایما بوین دفاع من لیاو کرد برزن ایما خو من خسته بردم همو اما ترسیانا اما یچی مبالغه نیا خلکی کردستان با روبرو قصه اکینا چین بردم یان با بلن یک یکلم حلوستان وانیا هیچ کات یک فراکسیون کمان نلد بوا حکومت کمان نا پیچوانی فرمانی حزبکی کردوا وزیر بمینه تو بدزیو دوام کهو لإعلامیش بین دروا نجر بجر ریکوتن من هبو لإعلام قصه بکین مراعات من کنو لجئلی شوا لگل یا نابین نپیچوانی خواستی خلق بو داوای روایان بو ما فی روایان من کردوا اما سر راستانا اوار راهاتونو فیر بوین سیاست بکین جوان. سیاست من با گوجاندنی خلقو چاو بست لخلقو فیل لخلق ور نگرتوا باش
کاک سوران لە ماوەکانی رابردووە پێشەوەی کە ئەم کاتە دیاری بکرێت و وادەی ببوورە دەستپێکردنی هەڵبژاردن لەلایەن کۆمیسیۆنەوە ڕابکێنرێ مشتومڕێکی زۆر کرا لەوەی کە هەڵبژاردن دوا بخرێت و ماوەکەشی دیاری ناکرا بەڵام دوجار هەر دیاری کرا یەکێک لەو لایەنە پرسیارەکەم ئەوە یەکێک لەو لایەنانەی سەرسەختانە ڕای دەگەیان کە نابێت بە هیچ شێوەیەک هەڵبژاردن دوا بخرێت ئەویش کۆمەڵی ئیسلامی کوردستان بوو بۆچی ئێوە سوور بوون لەسەرەوەی کە هەڵبژاردن دەبێت لە وادەی خۆیدا بکرێت نابێت دوا بخرێت و ئایا چی بۆ خواستی خەڵک دێنێتە دی هەڵبژاردن بەڵێ ئێمە لەگەڵ مەبادیەکانی خۆمان ڕاست دەکەین کاتێک دەڵێین بەشداری پرۆسەی سیاسی دەکەین بە هەڵبژاردن دەبینە نوێنەری خەڵک بە دەنگی خەڵک ڕازین قەبارەمان دیاری بکە و بەدیلی ئەمەمان نییە بە خۆسەپاندن و بە هێزی سەربازی و بە پارە و بە ئیمتیازات و بە هەڕەشە و بە ئیغرا ئێمە قەناعتمان بەم جۆرە کارکردنە هەیە بەم جۆرە بەشداریە لە کای سیاسی و حکومڕانی هەرێمی کوردستان هەیە ئەگەر هات و هەڵبژاردن نەکرێ پەرلەمان دەبێت تەمەنی درێژکرێتەوە لە قۆناغی یەکەم کە دەبوو ساڵی ڕابردوو هەڵبژاردن بکرایە ئێمە ئەو کاتەش نەتێیدا بووین نەبەشدار بووین نەدەنگمان پێدا و دژیشی بووین کە تەمەنی پەرلەمان درێژکرێتەوە دەبێ هەڵبژاردن لە وادەی خۆی بکرێ ئەمە بەداخەوە بۆ بە نەریتێک لە هەرێمی کوردستان نەریتێکی زۆر خراپ هیچ هەڵبژاردنێ لە وادەی خۆی ناکرێت تەنانەت هەڵبژاردنی سەندیکایەک هەڵبژاردنی ئۆرگانێک هەموو درێژکراوەتەوە بۆ بە نەریتێکی زۆر ناشیرینی خراپ ئێمە نامانەوەم نەریتە لە هەرێمی کوردستان ببێ بە بەردەوامی هەبێ هەڵبژاردنێک کە ساڵێک دواخراوە بەهانە نییە ساڵێکی تریش بێی دوای بخەی ئەوەی کە دەڵێن کێشە لە تۆمار و لە هەبوونی گزیکاری و ئەوە هەیە ئەمە شتێکی تازە و نوێ نییە ئەمە شتێکی تازە نییە بەڵام تازەترین جۆری گزیکاری ئەوە بوو کە لە هەڵبژاردنی عێراق لە ڕێگای ئەلەکترۆنیەوە کردیان ئێمە ناڵین لەم ڕێگایی ترەوە کە ڕێگا کۆنەکەی دەنگدانی بێ بایۆمێتریە هەر بە ناسنامە و ڕەگەزنامە و ئەو هینانە دەنگە درێ تەزویری تیاناکرێ و گزی تیاناکرێ بەڵام هەبوونی گزیکاری بەهانە نیە بۆی ئێمە لێگەڕێنەمانە بەبێ ئینتخابات هەر حکوم بکەن هەر حکوومەت بەردەوام بکەن بەم جۆرە خراپە کە ئێمە لێی هاتینە دەرەوە لە بەرەوەی بەدڵمان نەبووە لە بەرەوەی خواستی خەڵک لەگەڵ کارەکانی حکوومەت نەهاتۆتەوە بۆ خزمەتکردنی بۆ بەدەمەوە چوونی باش ئێمە بۆیە لەگەڵ ئەوا بووین هەڵبژاردن دەبێت لە وادەی خۆی بێ ئێمە دۆخمان چۆنە نابێت بێ بە بەهانە مادام من دۆخم باشە هەڵبژاردن دەکەم مادام ئامادەی تەزویرم هەڵبژاردن نەکەم بەڵام بە پێچەوانەوە نەخێر نامەوێت دەسەڵات تەسلیم بکەم نامەوێت ئاڵ و گۆڕ ببێ نامەوێت پۆستەکان گۆڕانکاری تیا بکرێ هەڵبژاردن ناکەم یەکێک لەو کارنامانەی ڕاتانگەیاتووە لە کارنامەی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ئەویش باز لە دیوانی چاودێری دارایی و دەستەی نەزاکەن بە دیاریکە ئەمە قسە لەسەر ئەو دوانە بکەین یعنی ئەم دوانە لە ڕابردووە ڕۆڵیان چۆن بۆوە ئێوە کردوتان لەتە خاڵی یەکەمی کارنامەکەتان خۆشت بێگومان لە پەرلەمانە سەرۆکی دەستەیەک بووی چۆن دیوانی چاودێری دارایی هەڵەسەنگێنی و ئاشتانەوە لە داهاتوودام دیوانی چاودێری داراییە چۆن بێ من لە ڕاستیە لەم خولە شاهیدی ئەوە بۆ دیوانی چاودێری دارایی دەم کە 450 راپۆرتی هاتۆتە پەرلەمانی کوردستان و بەشێک لەو دۆسیانەی ئاشکراکردنی بە هەدەردانی سامانی گشتی و گەندەڵی پشتبەستراو بۆ بە راپۆرتەکانی دیوانی چاودێری دارایی من بۆ خۆم لەو کارانەی کە دیوانی چاودێریم لە ڕێگەی سەرۆکایەتی پەرلەمانەوە ڕاست پاردووە بۆ بەدواداچوون لەسەر هەندێک پارە کە گومان لە خەرجکردنی هەبووە دیوانی چاودێری دارایی دوای پشکنین و وردبینی وەڵامی داوەتەوە کە بەڵێ ئەمە بە هەدەرتانی تایە زۆر بواری تری اختیلاس و گەندەڵی تایە بۆ بە دۆسیی دادگایی لە دەستەی دەستپاکی ئەگەر ئەوەی کە دەڵێن چالاککردن ئیرادەیەکی بەهێزتر هەبێ بۆ ئەوەی بە هەدەردانی سامانی گشتی لە پرسیینەوەی لێ بکرێت دەستەی دەستپاکی دەتوانێت و توانای ئەوەی هەیە
بقات انجامي اويك اما قندليه ودبي سزا بدري داد جاي نزاها لم خلا دامزرا ودستي نزاها لكولري دادي بودان را تنها كاري ونبي تشاو ديري بكا ياخذ بدوا داشون بكا بلكو يكسر دتواني لكولي نوي دادي بكا كسي كت داد جاي كت ترى ديك هنگاوي ناوا دوسيي وزير لجي خوي وستا ولو كاتي كدبيت لبردم دادگاه آماده بکری رنادن هندک برای وبریگشتی و تبریکاری وزیریش هنده هنگاو روشتو بلا موک پیویز نیا راپورتکانی دیوانی چاودری دارایی لم خوله لدوائی کارا کردنوی پرلمان لپاش پکخستنی 450 راپورتی بو هاتوا قطیس ما و رای گیرا و پرلمان تاران نیاندیوا او 450 راپورت بشی گوری کارکانی دیوانی چاودری دارایی بون که الان ارکی خواهم بجه ناوا ارکی ایم یا خود ارکی حکومت و پرلمان پیکوا ام به دردانی سامانی گشتی لسر راپورتکانی دیوانی چاودری بخنه بردم دسته دستپاکی بولی کولین و ارکز دزی و گندالی و اختلاسی کرده ده به دادگاهی بکره الی را ام دو دسته ایشکانیان ایتر ناهلن لو زیاتر برواته پیش ناهلن چاودری دارای راپورتکانی بیتر لیجن پیوندی دارکان و تحویلی لکولین و داوکاری گشتی و دسته دستپاکی بکره دسته دستپاکی که دشیکات لقوناغی که وستاو یست دوسیه کن ماونته و که سورا من امیو زورترین قصو باز لسر کارنامه کتم کم خال بخالی هرچند هر خالک برنامه کتابتیه به تایبه لگل برسه که دنیا اک بلگت پیه لهر یکی لخاله کن یکی کتر لو کارنامه تم بستن لما فی خوبشاندان و کوبونه و گردبونه و کدوه اما لما وکانی رابردو دا که سوران دو وینه پشانه وینه کن لشار سیمانی ما وکی سور خوب شاندان کرا ری روی یاسای که گیره بر رگان دا خوب شاندان کن بلا هیچ یکی لو داوه کاریانا نس شو سر ارزی واقع تنانه لسر ورقیش لیان ور نجیره دومیان وینه دومیان خوب شاندانه که هولیر بو او بو که چه فضاحت یک من بینی للان هز امنیکانی هولیر او ایوا دتانوی چون یعصایک مافیکی سرطایی ام خوبشاندن و نارضایت یعنی خلق که هیتی لحکومتکی بین ندی راستی ها یعصای خوبشاندن که یعصای رخصنی خوبشاندن گرفتی هیا هر خودی پروسکه به یعصا گرفتی هیا اما ام خلی پرلمانی کردستان پروژه همو ارمان پیش کش کرد لگل هندیک فراکسیوی نیترا یاساکه من تا را دیک نالم بشه و اکتاو همو ار کرد که خواستی ایمی تا را دیک تیابیت دی نگ هموی بجوری که مولت ورگرتن لده سالاتی که تو اتوی خوبشاندانی برام برکی نمینه هندیک برادر زور جردالین اوانی لولاتانی پیش کود توش خوبشاندان با مولتا کاتکی دیاری کراوه ری روشنکی دیاری کراوه اما نمان قبوله بلام لولاتانی پیش کوتو دزگای امنی و هیزی امنی وگه ایره نیا با دز حزب و فلان و فیسار و نیا با کاری بینه برانبر بخلق ای خوی اصاکر ری نداوه چکی آگرینی گرم برانبر بخوبشان در بکار بیا پاره که زور با صرف کرا ل دروس کردنی هزی چالاکی مدنی کن با او یاسای دروس کرا با اوی پولیس لکات یکا که لکنترول داره چه بشداری بکا نگ هزی تر هزی جور او جور تناند هزی امنی هن را و بجلی چالاکی مدنی و قتل عامی خوبشاندانی هم کردو خلکی هم شهید کردو هر باوی پیشانی بدن که اما کاری نایاسایی نیم حتی نمی یاساکه من چاک کرد نرد من با سروکی هریم اوکاتا چکه دا صلاتی اوها بولماوی یاسایی خویا واجوی بکا یا ردی بکاتا وا یا واجوی نکاو با قبول کراو بروا بلان بداخوا کوی یاساکو کوی هموارکی رد کرده وا بو با پاسای اوی دو خیرم کردستان لشاری تیرو رایو اگر ام یاسای بم جوری لی بکره کلینی که گوره امنی دروست که که مترسی تیرور زیاده که بهانه که زور نایاسایی بو و باور پهن نبو با ایما بلان بداخه و دوخی اوکاتی سیاسی که پرلمان پاک خرا
هر وقت خویا و پرسمایو اما دمانه و اما چاکینو جاریکتر اما بینینو خوب شاندر دتوانه خوب شاندن که اگداری نامه یک بواجوی انجام درانی خوب شاندن که دادات لعنتی جبه جکار بو آوی هزی بود دنبین کری شونی بود دنبین کری ری روکی پارز را بیه نک بو ریگریلی بکن نک بو آوی او هزی دبی بی پارزه بیت سرکوتیب که اما گرفتی خوب شاندنه بایه ل خوب شاندنه کند دنبینین ل کویا ماماستا شهید بو ل رانی دوگان شهید بو ل قلاد زب پشتر چند گان شهید بو من میرمندالی تیابو بو لسی صادق شهید بو لحفده شبات شهید بو همو امانه هو کارکی اوه که امانه نه یعنی بیا بیاسا اما فمدنیانه خلق ریگ بخریوانه یعنی به هیزو زبری چک ام هیز مدنیانه ام نارضایتیانه سر کتب کن چون که تا است عقلیت حکمرانی لحریم کردستان بو جوره که آماده نیا بخو پیشاندن ولامی نارضایتی و داخوازی بداته و وکاتی کیش فشار به خو پیشاندن دروسته بیو دغات کاریګری خو پیشاندر شهیده کن بوې خلق جرأت نکا خو پیشاندم کا دوی تقه کرکان تسلیم ناکن وې پاریزن بوې تقه کری انه به خو پیشاندر یم بو شهید کا امام حکمرانیتی رد کینوا ام حکمرانیتی قبول نیا ام حکمرانیتی ناب باسی دیموکراسی او باسی قبق قبب کا بو مافی انسان ابي بوتری امستم کاریه اما نادادیه اما اویک بعض برام بر املت کردویتی ناب بجلی کوردی و بزمانی کوردی ربدین حکم کا و بر دوام به باش هرچن لیک ل خالکان تنه بس لواکن هلبته ول چوار سالی رابدو ده سروکی د سیما فی مروفی پلمانی کوردستان عفو لیجنه کان سورانه می بپرسم دوخی ما فی مروف لهری می کوردستان لمای حکمرانی ام جود د صلاته چون گزاره و اشمیت یک کار لکارنامه که تنها بسیار لوکر دو کابه او هیزانی که حزب برای او آن بات بکرد بده مسلاوی یاسای اریمی کردستان آیا اکرد؟ زانی ولامیم پرسیاری تو به نکته که دم و که هم جی پیکانیه هم جی نیگرانیه. و تیان کسی که درونی انتقاو نبود ولا منطقه ای گفت وی من ابم با وزیری قیتاری هریمی کردستان. به آخر هریم قیتاری نیه تو چونه بی با وزیری قیتار. ایت بی با کار با اینی او وزیری هیا. جوان. دبرم منی جکری وزیری قیتاری هریم مو. قیتاریش من. قیتاریش من نبیم. دزانی زور کرد که خلق دی پرسی یا دزانی من سروکی لجنه مافکانی مروم پیا کنی. بایو مافی مروف لملاتا بونی هیا باشته که نوی به های مروفایتی بیا تا لیجنه مافکانی ها بیا حقیقت اما جای نگرانیه مافکانی مروف لحرمی کردستان تا آستی تیروری جستهی و تا آستی پیشل کریم مترسی در راشتوه پیشل کاریکان لپرسی مافی مروفا تا استی تیروری سیاسی تا استی تیروری روزنامه نوز زور روشتوا یعنی اوی لولاتی که دیکتاتوریا لپیشل کاری مافی مروف رودا لحرم کردستان روی داوا لأشکنجدان اوی پیدالن تعذیب کنیو دولتیان قداغیا عراق پابند با دجی او معاهده دولی دجی تعذیب امزای کردوا هرمی کردستان در چارچوی اوای بلانبونی هیا بلانبردوامی هیا کسی اک با هر تومت اک دستگیر کری تعذیب دری حتا او کاتی که حکم دری اگر به تاوان بو تی حالا دن درولن برو لخوا بزیا بلا سپاسی خواه کم نجاتم بو گینا دنیاد نابینی و اگر حکمیش درا بداخل جاری که در لچاک سازی کن لهموی نالهنده که شکویش کن ره تعذیب دره بی رزی پی اکره روژانه اما بردوامه اما پیشل کاریه جاری که تر لپارستنی مافکان و پیشلی مافکانه به نمونه ام هرمی کردستانه خلکی تیگ داوه اوی پیلین شید ام حکمرانیتی خلکی شید کردوه با شید خانه بوی نیه تو درونیان اگر من بیانی درونیان تیک بچم
ازاني اكوم سرجاده يان كسوكاره كم لبر اويكا خدمتي ان بينا كريم لبر وي نازان نشيم لكن لا جوري كان بس نوا ازاني هزاران انسان لم هريم كردستانا لما لكان انا بزنجير وبحبل بسراونه وتشنكا امد صلاته او اندنا شيرينا ملهاي هي ديسكوي هي اوتيلي رابواردني هي هيك تيغني نيبيا هرچی جوری مشروبی ناشیرین هی لحرچی که دنیا به تزویره که بخراپه که همیه هینن هرچی مدلات هینن بس شدخانه یکی نیا بس یکی که درونی چاره سری نما ابیب که یه تسر جاده تا یا رقبه تا یا امریه روشانه ببینه سیمای سر شقا مکانی ایما چونه ببینه مندالان که قدغه که تاوانه تو کار به منداله که خوار 18 سال که بلام جرگد لطبی اچی تا بازار او همو من دالا باشا یکی اگه بچه تا تمنی خانه نشینی بچه لسر شاستی بازارکانی سلیمانی و هولیر ترپیاز و گلامی و بفروشی و کچو کرب ناچار ببن بو تمن من دالی دروزه بکن بو یاغ بکن دست پان بکن اول ترافیک کانه اما نتیجه چیه؟ نتیجه ام همو ظلم و پیشیل کاریه لما فکانی مروفه لبی مافیه لدابی نکردنی ما فکانی خلقه هیا خلق ناچار کراو تاوان بکا بلام شوینی سزادانی دوای تاوانکی لویش جاری که تاوانی برام برا کریتا و خلق ناچار با دزی کراو بشه که زور لو دزیانه که نبون بخو خوی که خراب هی ناچاری او دو خستم کاریه که خلق یک تلفون با منکه آله هیچ دروازه یک نماوبوی پی بجیم هیچ کس یک نماوب توانم داوای پاره کی لب کم بوم نعلکانم پی بجیم خانوم نیه بجیم نیه چی بکم یعنی بسم دزی بکم دزی که به یعنی حکمی دا بلام دزی گوره که امولاتی همو دزی و که میلیارد دلاری لبانک کانی سوئیسرا و آلمانیا و بریتانیا و آمریکا دانا و حکم کال امولاتا اما ناسوره که اما خمه گوره که امانه جاره که تر لحال بجاردن دینه و دنگ دینه و دنگ دینه و دزانی خلچه اگده چه پر رویان با باده خلچه اگده چه پاره قرزه که بنزین کره حمله ان با که نن نیه بیخوا با چه یکا با یکی که ملاته ویران کردوا با یکی که دهاتی جر ارزکشی دزی و نگی سر ارزکا اوی که ما فی ام ملتی دبی لخزمتی شقا مکانیا رگاو بانکانیا آیو پاکی خواردنوی تن درستی کی باش بو نخوش صرف بکره و دزی ویتی بوی دبینی زور کاد درمان لنخوش خانکان نامینه بوی دبینی با هوی پیس کردنی جینگی حریمی کردستان با بشک لکارگا نایسا یکانی اوان خلق توشی شیر پنج زیاده بیا با هوی خوارد نخراپکانی که اوان اچن لولاتان به نرخی که هرزانی هینو تزویری بارکودکی و تاریخکی یکنو در خواردی خلکی دن توشی سرطان یکا او نتیجه چیه؟ نتیجه او همو پیشلکاری مافی انسانا ازانی مافی انسان لآوی پاکو لجنگه یکی پاکو لخواردن یکی پاکو لبازار یکی قرغ نکراو لجیان یکی آسایی و دست پیکا خو ما فی مروفرونی ام پولیس و آسایشان اگر شقی تیل ندن لاچایوشین نکنوا ما فی پارز راوا ازانی من اندامی پرلمان بوم دستیان بوم آفکانی من هینا و بوی پیشیلی بکن ای خلچی هاولاتی آسایی همون روژه بی ما فی پی اکری دزانی خلق لولاتان مخالفه اکا بلان بی ما فی پی ناکن سزاکی وکو خوی پیجه بجیه کن اما خلق معنی پولیسی هاتو چویا باشا خلق لسر اعصاب جی منالکی بیانی داوی پاری لیه کردو پاری پینی هاتو تدروا مخالفه یکی کردو نازانم داویتی لترافیکی سور مرورکات دسی با جوی و بو ویزانی و علی برو مرو روی و با بو کس که دوتا سرو چاوی سایقه که اخت توام ادب با پروردی کسیک اما همویان وانین پولیسی هاتو چو زوری نه انجی ریزن بلام بچایو خون بینی ما پولیسی هاتو چو زلی لسایق داوا لبر مخالفه یکی بسید اما تاوانه لهر ولاتی رو بدا
بەرپرسی پۆلیسی ئەو شارە ئەبێ سزا بدرێ. تۆ چۆن پۆلیسیەکە پەروەردە کردووە لەسەر مخالفەیە کە سزاکەی چییە؟ ده هزار بۆی بنووسە با بچێ بیدا بۆی جارێکی تر ئەمە نەکا. بۆ زلەی لێدەی؟ چۆن زلەی لێدەی؟ کەسێک تۆمەتبارە پێ وترێت ئەمە فەرمانی دادوەرە بچن بیگرن. ئەخ بۆت نییە بە بۆ کزوو بە شەق بیبەی هەتا لای لێکۆڵینەوە. سێ ڕۆژ هەفتەیەک لە سجنێکی انفرادیە داینەی نەیتوانی بیبەی بۆ بەردەم دادوەر لەبەرەوەی هەموو گیانی وشین کردوتەوە. ئەمە پەروەردەی بەعسە. ئەمە ئەمانن حکمی مڵاتاکەن. بەڵام جارێکی ترە ئێڵێمەوە. خەفەتە گەورەکە ئەوەیە ئەمانە هێشتا زۆرینەی حکومڕانی بەدەستیانە. هێشتا ئەمانە دەرەچن لە هەڵبژاردنا بە دەنگی خەڵک. ئاخر ئای بە خەڵکێک ئەنفال کرابێ بەهۆی ئەمانە و بەدەستی ئەمانە. ویسمەوە پرسیار بەڵام بچێ دەنگ باتەوە بمانە. ڕۆڵی ئەمە شەهید بوو بێ خوێنەکەی وان پێوەی ڕاببوێرن جارێکتر بچێ هەر دەنگ باتەوە بەوە. باشە بۆ کاک سۆران، ینی ئەم هەموو زوڵمەی کە تۆ باست کرد لەوەی کە مافی سەرەتایی بۆ دابین ناکە، ژینگەکەی پیسەکە لانی سەحی ناپارێزێت، خواردنی خراپی بە قورگاکە، دوجار داهاتەکەی لێ پاشەکەوتەکەەوەی ناوی ناوە پاشەکەوت لێ دزێ، بۆچی ئەم دوجارە چێ دەنگی پێداتەوە؟ ینی ئەمەمان قابلە؟ ڕاستیە ئێمە هەموم هاوارەمان بۆ ئەوەیە. جارانیان وت وڵای گەر دەنگان پێنەدەی نانمانە بڕن. موچەم ئانە بڕن بەدەست ئەوانە. ئەمانە هاتن موچەشیان بڕی، نانیشیان بڕی، لە خۆشیان هەڵدا بێ منەتیش بوون، ئەو هەموو نەهامەتێشیان بەسەر خەڵک هێنا لە خوورماتوە تاشنگال کەچی هێشتا خەڵکێک هەر چەپڵیان بۆ لێدا. بۆیە دەبێ ئەم خەڵکە بە ئاگا بێتەوە. ئەم خەڵکە شوێن بەرژەوەندیەکی حرامی خۆی نەکەوێ. شوێن بندیواریەکی پێشمەرگە، پۆلیس، فەرمانبەرێتی نەکەوێ. کاکە ناکرێت تۆ ڕازی بی بە بندیواری ستەمکاری ئیدامە پێ بدەیت، بەڵام منداڵەکانی تۆ، خزمەکەی تۆ، دراوسەکەی تۆ بە چەوساوەی و بە نەبوونی و نەهامەتی بژی لە سای ئەم جۆرە حکومڕانیەتیا کە تۆ دەنگی پێدەی. کاکا بێ خەڵک لە پاشە ڕۆژی خۆی ناتررسێ لە مهی منداڵەکانی بترسێ کە هەندێکی زۆر لەمانە خۆیان نەماون منداڵەکانیان کوڕە مەسئولەکان لە ئایندا حکمی مڵاتە بکەن زۆر خراپترە بێ لەمە. دەبێ خەڵک بزانێ ئایندەی ئەم وڵاتە بەم جۆرەی کە ئەمان ئێستا ئەیانەوە بەردەوامی پێ بدەن زۆر مەترسی دارترە بێ لە ئێستا. ئێمە هەرێمێکی ساارۆخ بەسەرمانادێ و لە ناومانەدا و تیارە ئەڕوا و مخابراتی ئەم وڵات دێ و ئەو وڵاتە ڕوارێمەکەمان بەش یەک شەق ناگرێ کە چێم برادرانە زوڵمی گەورە گەورەی تیاکەن. بەڵا بێ بترسن خی گەورە بیڕوخێنێ بەسەریانە. زوڵمی وا لە وڵاتە هەیە، لەم وڵاتە کراوە، نەعەدالەتی وا کراوە لە ئەرزاجێی نابێتەوە. خەڵک ئەوەی دەنگی داوە بەو ستەمکارانە بەشدارە لەو زوڵما بەخۆی بزانەیان نەزانێ. ئەمە بۆ نییە دەنگ بە ئێمە بدەن. دەنگ بە ئێمە بدەن بە ئێمەی نەدەن ئێمە لە مەبادیئی خۆمان تەنازول ناکەین. حەزەکەن هەموو خەڵکی کوردستان بە کۆمەڵ ئیسلامی بڵێن کاکەێمە ئێوەمان ناوێ. ئێمە ناڵین بۆی ئێمەتان بێبین بە بەشێک لەو زوڵمە و تەنازولەکەین و چیتان بەرامەرکرا چاوە نوقێنین بە تاقی تەنهاژبین. ئێمە دژی ئەو زوڵ مستەمکارین. هەموو ئیمتیازاتی دنیاش بخەنە بەردەممان ئێمە تەنازول ناکەین لەوەی کە بە زوڵم نەڵین زوڵم بە دز نەڵین دز. زۆر باش دەست خۆش کاک سۆران. یەکێک لەو کارنامانی ڕاتانگەیان و کاک سۆران باز لە دیپلۆماسیەتی هەرێمی کوردستانەکەن بە ڕووی نەودەوڵەتیەوە. هەرێمی کوردستان ئەم دوولایەنە چۆن دیپلۆماسیەتیان کردووە لە ماوەی ڕابردووە؟ چۆن هەرێمی کوردستانیان ناساندووە؟ ئەو دۆخەی کە هەرێمی کوردستان وێنەکەی وە خۆی گەێنراوە و ئایا توانیویانە لۆبێکی باش بۆ هەرێمی کوردستان بەدەست بێنن؟ شتێک نییە بە ناوی دیپلۆماسیەتی کوردی. ئەوەی هەیە بریتێ لە عیلااقتی شخصی بۆ بەرژەوەندی ئابووری لەگەڵ بە ناوی نوێنەرایەتیەکانی حکوومەتی هەرێم لە وڵاتان کە زۆرینەی نوێنەرایەتیەکانی حکوومەتی هەرێم لە وڵاتان قۆڕەخکراون بۆ لایەنێک بۆ بازرگانی تیاکەن، پارەی دزراوی هەرێمی کوردستان ساغەکەنەوە، ئەوەی تەبیزی ئەموال و سپیکردنەوەی پارە و بۆ بەرژەوەندی بنەماڵەی و شخصی بەکارێنراوە. ئەوەی ناوی
فرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هەرێمی کوردستانە لەژێر دەستی تەنها لایەنێکی باڵادەستایە. ئەوانەی دی ئەبێ بڕۆن تەکلیف بکەن تاکو ڤیزەی وڵاتێک وەرەگرن، بەڵام بۆ خۆیان فریە و لە پەیوەندیەکان لەگەڵ وڵاتان لەسەر ئاستی شەخسیە، حیزبیە، بۆ ئەشخاسە، بۆ حیزبە، بۆ نەتەوەی کورد نییە، بۆ میلەتی کورد نییە. ئێمە چوینەتە دەرەوە لە ئێران و تورکیا و هەندێ وڵاتی تریشەوە ڕۆشتوین، هەتا زۆر وڵات تا ئەمریکاش باش دەزانین ئەم برادەرانە ناوی نوێنەرایەتیەکانی حکوومەتی هەرێم و عیلاقاتیان لەگەڵ وڵاتان چۆن بەکارهێناوە. زۆر خراپ بەکاریان هێناوە، بۆ نەتەوەی کوردیان نەبووە، بۆ میلەتی کوردیان نەبووە، بۆ خۆیانیان بووە، بۆ ئەوەی کەیویستیان ڤیزە و جەوازیان هەبێ و حازر بێ، بۆ ئەوەی کێویستی بەرژەوەندیەکانی بێنن لەسەر پارەی دزرا و داهات و خاکی دزراوی هەرێمی کوردستان شەریکی کەن و کار ئاسانیان بۆ بکات لە بانقەکانی وڵاتانی دەرەوە تاکو پارە دزراوەکەیان بشەرعێنن و بیبەنە دەرەوە. ئەمە نەتیجەکەی لە ڕیفراندۆما بینیمان، کاتێک چوین بۆ لای ئەو دۆستانەمان کە نوێنەرایەتیمان هەیە لە وڵاتەکانیان کە ڕۆژانە هاتوونەتە هەرێمی کوردستان و فەرشی سوورمان بۆ داخستوون، تیان ئێمە شتێک بە ناوی میلەتی کورد بە شایانی دەوڵەت نازانین. بۆ لەبەرێوان ئەو برادەرانی کە چوون نوێنەرایەتی خەڵکی کوردستانیان کردووە، نوێنەرایەتی میلەتێکیان نەکردووە، نوێنەرایەتی گیرفان و بەرژەوەندی و کۆمپانیاکانی خۆیانیان کردووە، بۆیە بە شایانی دەوڵەتیان نەزانین و کەس پشتگیری نەکردین. لێگەڕێ لەو عەقڵیەتە شۆڤێنی لە دەوروبەر و ناوخۆی عێراقا باوەڕی بە میلەتێک نییە کە دەوڵەتی هەبێ بە ناوی کوردەوە، لەبەرو ئێمە دابەش کراوین لەسەریان، بەڵام خۆ بەریتانی و ئەوروپی و ئەمریکاییەکان ئێمەیان لەسەر دابەش نەکراوین تاکو کێشەی سنوور و کێشەی نەتەوەییان بۆ دروستکەین، بەڵام بۆ باوەڕیان بەوە نەبوو میلەتێک بە ناوی کوردەوە شایانی دەوڵەتە لە لەم کاتی 2021. بۆ لەبەرەوەی باشە زانن ئەوانەی چوون و توانێمێن نوێنەرایەتی میلەتێکەکەین چۆن نوێنەرایەتیەکەن. ئەمانە ناوێن لە راپۆرتە جیهانیەکان ناوەکو ڕۆژنامە نووس کوژ و پیا و کوژ و تام دوایەش هەردوو حیزب لە لیستی تیرۆرا بوون لە ئەمریکا، وێ بە شایانی دەوڵەتیان نەزانیوین. لەبەرەوەی خەریکی بزنس و خۆ دەوڵەمەندکردنن، بۆ نەچوونەتە ئەوروپا بڵێن میلەتەکەمان لە قەیرانی داراییە، خەڵکمان خەریکە ئەمرێ لە برسا. لەبەرەوەی پێیان ئەڵێن بڕۆن پارەی بانقەکانتان بۆ نابنەوە بۆ میلەتەکەتان، درۆکە نێوە پارت. بۆی زۆر نیگەران بوون کاتی ئێمە چوینە یەکێتی ئەوروپا، چوینە ستراسبورگ، چوینە بەلجیکا، چوینە ئەڵمانیا، چوینە هۆڵەندا، فەڕەنسا، وتمان ئەمانە درۆکەن، ئەمانە ستەمکارن، ئەمانە پارەی وڵاتیان دزیوە هێنایانە بۆ بانقەکانیەوە. تووشی شۆک بوون، زۆر نیگەران بوون، چکەمان چوو بوون شتی تریان وتبوو و ئەمان بەردەوامە چن شتی تر ئەڵێن و ئەمان نایەنەوە ئەو ڕووەی کە خۆیان پیشانیان داوە ئاشکرا بێ ڕووەکەی تری. ئەوە بۆیە ئێمە بەڕاستی لە هەموو ئەو بوارانە بۆ میلەتی خۆمان بەرنامەمان هەیە، پرۆژەمان هەیە، تەنها قسەمان نییە. بەڕاستگۆیانە نوێنەرایەتی خەڵکی کوردستان بەم جۆرە ناکرێ، نوێنەرایەتی میلەت و نەتەوەیە کە شکۆیان شکاندووە بەم جۆرە ناکرێ، ناو ناوبانگیان پیس و ناشیرین کردووە. ڕاست کاک سۆران، یەکێک لەو گرفتانی کە ئێستا هاوڵاتیانی هەرێمی کوردستان پێوێ ناڵێنن بەدەر لە ناشەفافیەتی داهات، ئەویشەوەیە کە حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکی مەرکەزی چەقبەسووە. بەڵێ، یاسامان هەیە بە پێی یاسا بێ حکوومەتە خۆجیەکانی پارێزگاکان خۆیان داهاتەکانیان سەرف بکەن، چاودێری داهاتی خۆیان بکەن. تەنانەت ئێوە لە کارنامەکەدا باستان لەوە کردووە کە ئەبێ بە پێی ژماری دانیشتوان ئەو پارێزگایە داهاتەکەی بۆ خۆی بگەڕێتەوە. ئەمە چارەسەری دۆخی دارایی هەرێمی کوردستانەکە ئەمەی کە ئێوە باستان کردووە؟ مامەستا سالار، تۆ تەماشا بکە ئەگەر چوبی بۆ دهۆک و زاخۆ و فیشخاپور و ئیبراهیم خەلیل، خەفەتە خۆی کە ئەبینی ڕێگای نێودەوڵەتی بە جۆرێک بێ کارەساتی گەورەی مرۆیی تیا ڕووی بدات بەوەی خراپی ڕێگاکەیەوە. دەبینی بچۆ بۆ باشماغ مەرزێکی نێودەوڵەتی نێوان دوو دەوڵەت و هەرێمێک ڕێگاکەی چ کارەساتێکە. ڕاست، ئەمە ئەگەر ئەو داهاتەی ئیبراهیم خەلیل بۆ باشکردن ڕێگاکە و بۆ ئەو ناوچەیە بێ کە تیایە سوودمەند بن، بەو جۆرە نابێ.
اگر تماشا بکەی زۆر شوێنی تر داهاتی نەوتی هەیە وەکو تەقتەق وەکو گەرمیان وەکو زاخۆ لە تاوجیلە هەموو شێخان هەموو حەق لە نەوتیانەی کە هەرێمی کوردستان هەیە معقول نییە خەڵکەکەی دووکەڵەکەی بچێژێ زەویەکەی داگیر کرابێ بەهۆی کۆمپانیا نەوتیەکەوە قەرەبوژ نەکرابێ نەهێڵن لێشی سوودمەند بێ ڕێگاکەی ڕێگا کۆنەکەی بەعز بێ کە کردوویەتی قیرە ئەسڵە زۆر سەرسەختەکەی کە هێشتا ماوە نەگەم بنێشتە کوردی ئەمانە چن ڕەنگێکن و تۆزێگینێکەن ئەیکەن بە قیر پلەی گەرمای 45 لێیدا لۆچە بێڵی فەرشی فەقیرە لەسەر عەرزی صاف ئەمە ئەگەر بێت و بە عادیلانە داهاتی ئەو شوێنانە بۆ ناوچەکان بە پێی نفوذ بە پێی زەرەرمەندی بە پێی پێداویستی سەرف بکرێتەوە هەرێمی کوردستانە بێ بە هەرێمێکی ئاوەدان خەڵکەکەی خۆش گوزەرانەژی تۆ ئەزانی لە شەڕی ترۆر زیاتر خەڵک بەهۆی ڕووداوی هاتوچۆوە تیاچێ معقولە لە ساڵەکە 2000 ئینسان و 8000 پەککەوتەوە بریندار تەنها لەسەر شەقام و ڕێگاوبانە گشتیەکانی ئەم کوردستانە ئاوای لێبێ لە کاتێک ئازانی لە هەر تەنکەرێک چەند دۆلار حکوومەتی هەرێم وەرێگرێ بۆ ڕێگاوبان کواو پارەیە یەک دیناری دیار نییە لە کۆمپانیاکە و تەنکەرەکەی ئەسەنێت کە ئەڕوا بەڵام بۆ کوێیە بە کاکسۆران ئەیدزێ باشە ئێمە یاسای داهاتە نەوتیەکانمان هەبوو کە سندووکێکی بۆ بڕیاردرا لە پەرلەمان کاتی بەرنامەکەم بەرەو تاوابوو نەچێ ئەمەوێت زۆرترین پرسیارش بکەم ئەمە چی بەسەر هات و ئەشمێ بزانم لەم خولای ئێوە چیەکەن بۆی کە ئەم سنووقە کارە بکرێ ئەو پارانەی کە بەڕێزت باست کرد بێتەوە بۆ خزمەتی هاوڵاتیان ئێمە لە کارنامەکەمان یەکێک لە خاڵەکانی شەفافیەت و دادگەری سەر ڕای چالاکردنی داواکاری گشتی و کردنی بەدەسەڵاتێکی سەربەخۆ بۆ چاودێری دەسەڵاتی دادوەری جێبەجێکردنی یاسای مافی بەدەزێنانی زانیاری ئەوە بۆ میدیا گرنگە یاسای سندووقی داهاتە نەوتی و گازیەکان دەبێت جێبەجێ بکرێ وە سندووقەکە و هەیئەتەکە دروست بکرێ ئەگەر ئەمە بکرێ کاگاشتی ئەورامی ناتوانێت لە بەریتانیا دانیشێ 27 ڕۆژ لەوێ بێ کەیف و سەفای خۆی بکە سێ ڕۆژ بێتەوە دوو وەزارەت بە ئیمزا بەڕێکا و بڕواتەوە پارەکەش بە کەیفی خۆی لە ئەوروپا لەکوێ دایناوە لەکوێ دای ئەنێ چۆن سەرفێکات وەزارەتی دارایی نەیزانێ ئەمە بۆ ئەوەیە وە بۆ ئەوەش نەیان هێچ جێبەجێ بکرێت تا هەر خۆیان ئامیر بسەرفی ناشەفافی پارەی نەوت بن بەڵام ئێمە خوا پشتیوان بێت لە خولی ئایندا ئەوە دەبێت جێبەجێ بکرێ بۆی هەموو داهاتە نەوتی و گازیەکان بهێنرێتەوە بخرێتەوە سندووقێک کە دەچێتەوە بودجێی گشتی ساڵانە بەڵێ قسە زۆر ماوە بۆ کاندیدانی بۆ کاندیدەکانی لیستەکەی جێ ئەهێڵین کاکسۆران قسە زۆر ماوە و کارنامەکەشتان چڕووپڕە و خاڵی زۆری تیایە بەڵام هاوکاران پێم بڵێن کاتت نەماوە ئەمە ئێوە کۆتا پرسیارم بکەم کاکسۆران ئێوە چیتانەیە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان بۆی کە ئەو کارنامەیە کە هەمووی لە چوارچێوەی خزمەتی هاونیشتیمانیانی هەرێمی کوردستانە چی بکەن بۆی کە ئەو خواسە بێتە دی پشتیوانیمان بکەن لە سەد کەسی کوردستان بۆ خولی ئێستای پەرلەمان 6 کەس دەنگی پێداوین ئەگەر 60 کەس دەنگی پێ بداینایە لەسەر هەرچی ناعەدالەتی و زوڵم و ستەم هەیە ئێمەیان لە سێدارە بدایە چون ئێمە وا حکمی وڵاتەمان ناکرد ئێستەش چاوەڕوانیمان لە خەڵکی خۆمانەوەیە دەنگی زیاترمان لێتانەوێ چکە دەتوانین زیاتر داکۆکیتان لێ بکەین ئەگەر نا ناکرێت لە سەتا دەی خەڵکی کوردستان دەنگمان پێبدا لە سەتا نەوەتەکە و دەیەکەش داوای هەموو مافەکانیان لە ئێمە بکەن بچنەوە لە سەتا نەوە دەنگ بەوانە بنەوە زیان لێکردوون بەڵام بۆ داوای مافەکەیان بێن داوا لە ئێمە بکەن تۆ دەنگ مەدە بە دزبا دزید لێنەکە دەنگ دەبەوەی دیفاعت لێەکە لانی کەم دزید لێناکە خەڵکی ئەگەڵێەوە چیتان کردووە کاکە گریمان ئێمە هیچمان نەکردووە بەڵام خۆ خیانەتمان لێ نەکردوون بەڵام خۆ دزیمان لێ نەکردوون بەڵام خۆ نەمان فرۆشتون و تعزیبمان نەداون و زوڵممان لێ نەکردوون چەمان نەبڕیون و دزیمان لە داهاتتان نەکردووە و مافەکانمان نەخواردوون و شێتمان نەکردوون شێتخانەش نەبێ بتان خەینە ناوی کاتم نەوە بەڵام خۆشخانەمان بۆ کردوونەتەوە بۆی خزمەتتان بکەین لە پارەی خێر ئەی ئەگەر ئەو داهاتە زۆر و زەوەندەی ملیارات دۆلاری کوردستان لە دەستی ئێمە بێ کوردستانەکەین بە شوێنێک لە ناوچەکە
وزیری قیتاریشی هبه و قیتاریشی هبه بلا زور سفاس به هیوه اوین که اولاتیان ارمی کرسان متمانیان با لیستی 194 کامل اسلامی هبه بلا زور سفاس با برای سوران عمر سروکی لیستی شماره 194 کامل اسلامی کرسان که لم القای لگلم بوی زور سفاس سفاس بایوش بینرانی عزیز سفاس که تاوکوی سر بینر من بون بخوای گورتان اسپیرم کاتی که خوش